بناوی خوای گورو مهربانەوە سەرەتا بەخێرهاتنی کەناڵە پیرۆزەکەتانەکەین بۆ پێی ماگاکەمان و پێم خۆشە لێرەوە بەناوی سەرجەم مامۆستایان و فەرمانبەرانی بەڕێزەوە و هەروەها دەستەی کاتژێری پێی ماگاکەمان پیرۆزبای ساڵی خوێندنی نوێی 2019 بۆ 2020 لە سەرجەم خوێندکاران و فێرخوازانی شاری سلێمانی بە تایبەتی کوردستان بەگشتی بکەین. ومێ دەکەین کە ئەمساڵ ساڵی تێپەڕاندنی قەیرانەکان بێ ساڵی بەرەو پێشخستنی پرۆسەی پەروەردە بێ ساڵی خۆشەویستی بۆ خاک و وڵات و نیشتیمانمان بێ ساڵی ئەوە بێ کە بتوانین هەمومان هەستی نەتەوایەتیمان بەرزتر ڕابگرین و بێتە ساڵی خێر و بەرەکەت و خۆشی بۆ سەرجەم میلەتی کورد و بە تایبەتی بۆ فێرخوازانی پەیمانگای پەروەردەیۆشی سلێمانی. پیرۆزبایی ساڵی تازەی خوێندن لە مامۆستایان و خوێندکارانی پەیمانگا ئەکەم ئینشەڵا ئەم ساڵ ساڵێکی خێر و بەرەکەت ئەبێت و هەموو لایەک سەرکەوتووە بن لە بوارەکەیانە ئەم ڕۆیەکەم ڕۆژی پەیوەندی مامۆستایانە بە خوێندنگاکان و بە پەیمانگاکەمانەوانێ سەرەتا بەخێرهاتنی ئێوە ئەکەم ئەزێتتان کێشا و ئەرکتان کێشا هاتوون بۆ پەیمانگای کۆمپیوتەری سلێمانی یەکی نۆ ڕۆژی دەستبەکاربوونی مامۆستایانە پیرۆزبایی لە گشت مامۆستایانی کوردستان و بەتایبەتی مامۆستایانی پەیمانگای کۆمپیوتەری سلێمانی ئەکەم هیوادارم ساڵێکی خۆش و پڕ ئاشتی و تەبایی بەڕێ بکەین و پیرۆزبایی لە گشت خوێندکاران ئەکەم لە ساڵی 2019 بۆ 2020 ئینشەڵا خوێندکارەکانمان بە سەرکەوتووی قۆناغی ئایندە تێپەڕێنن.